پۆدکاستی دیاریار لەگەڵ خانی. سڵاوتان لێبێ ئازیزان و خۆشەویستان لە هەر کوێیەکەن بە هەر کارێکەوە سەرقاڵن ئەم کاتە و هەموو کاتێکتان باش ئارەزووەکەین لە ئەو پەڕی باشیا بن شاد و خۆشحاڵین جارێکی تر هاتینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست لە ڕێگەی زنجیرەی دیاریار لەگەڵ خانی بۆ ئەمجارەشیان بابەتێکی ترمان دەستنیشان کردووە یان ڕاستتر بڵێین بابەتێکی ترمان گوڵبژێر کردووە لە ناو گوڵزاری وتەکانی ئەو دۆستە ئازیز و خۆشەویستەی ئێمە بۆیە ئەو دەستەواژە و چەمکە هەڵەبژێرین و جارێکی ترەچینە لای میوانە هەمیشەیەکەمان کاک دکتۆر محەممەد خانی و باس و گفتوگۆکەمان دەست پێەکەین کاک دکتۆر گیان سڵاوت لێبێ و ماندوو نەبی وم کاتەوە بۆ کاتێکت باش. قوربانتم مامۆستا گیان سڵاو و ڕێز بۆ جەنابت و بۆ بینەر و بیسەری ئازیز خۆشحاڵم کە جارێکی تر وام لە خزمەتتان. دەست خۆش بێت دکتۆر گیان زۆر سپاس بۆ کات بەخشینت بابەتی ئەمجارەشمان یەکێکی ترە لە گوڵی نێو گوڵزاری وتە و قسەکانی ئەو یارە خۆشەویستە باس لە چەمکێکەکەین کە ئەلبەتە بڵین دوو چەمکەکەین هەردووکیان بۆ بینەران و بۆ ئێمەش حەزەکەین زیاتر لە دەمی ئێوەی ئازیز و خۆشەویستەوە شیکردنەوەی زیاتری بۆ بکەین کە ئەویش باس لە زیرەکی و ژیریە دۆستی ئازیز لەم بارەیەوە ئەو دەستەواژەی کە بەرگوێ ئێمە کەوتووە چی هەڵی لەسەری؟ لە ڕاستیا ئەو دەستەواژە لە کوردیا جوانە ژێ زۆر کەسێ زیرەکە بەڵام ژیر نییە و ئەگەر بیوەینە ڕستەیەکی مەنتقی یا بیوەینە ڕستەیەکی دەروونناسانە زیرەک کەسێکە ئایکیوی بەرزە زهنێکی سەریعی هەیە زوو تێگات زوو شیکاریەکات زوو ئەتوانێت وڵام حازر بکات استدلالەکان زوو لەبەرەکات استدلالەکانی زوو بۆ تێت شێوەی تێگەیشتنی جیاوازە شێوەی دەربڕینی جیاوازە بەپێی ئەو کەسانەی وان بە چوار دەوریا هاوتەمەنین خێراترە، سەریعترە، سەرکەوتووترە لە بەشی زهنییە. بەڵام چون مرۆڤ بەشێکی تری هەس کە بەشی خێر و شەڕیەسی، بەشی سەرکەوتنیەسی، بەشی کۆمەڵایەتیەسی، بەشی تەتبیقی ژیانیەسی بە ئەخلاق، تەتبیقی ژیانیەسی بە حیکمەتەکانی چواردەوری، لەویانە ڕەنگە زیرەک ژیر نەبێت، چون ژیر کەسێکە ئەو بنەماگەلە کە ئیتر ڕەبتی بە زەینۆ نییە، ڕەبتی بە ئەخلاقۆ هەست، ڕەبتی بە کولتوورۆ هەست، ڕەبتی بە شێوەی مامەڵەی کۆمەڵایەتی و هەست بەرچاوی نەکات. بۆ یەکانە زیرەک ئەتوانێ ژیریش بێت، وەلێ بڕێکات کەسەکە بەس زیرەکە، ژیر نییە. ئەگەر وەکو نمونە بێژمی ڕەنگە کەسێک لە مسابقە وەزاریەکان و ئیمتحانە وەزاریەکانە یەکەمی وڵاتێک بێت وەلێ دوای ئەوە بوو بە خاوەنی شەهادە و زانین لە زانکۆیەک و ئیشێکی دەستکەوت لە ئیشەکەیا سەرکەوتوو نەبێت لەبەر ئەوەی کە نازانێ مامەڵەی کۆمەڵایەتی ئەو کولتورە بکات نازانێ ڕێزی ئەو چواردەورە بگرێت کە ئیشی تەکا ئەکەن، خزمەتکارەکەی، مامۆستاکەی، سکرتێری دەفتەرەکەی، ئەگەر دکتۆرێک بێت نەخۆشەکەی تێ بۆ لای، ئەگەر ئەندازیارێک بێت خاوەن ماڵێکە داوای خەریتە و نەخشەی لێکات، نەزانێ مامەڵەیان بکات و ئەگەر نەزانێ مامەڵەیان بکات مانای ئەوە نییە زیرەک نییە. زۆریش زیرەکە چون شەهادەکەی ئەیسەلمێنێ نیشانی ئەدات وەلێکانە بەداخەوە ژیری کە نیشانەی تێگەیشتنە لەو ئەخلاقە لەو کولتورە لەو بەها لەو کۆمەڵگە لەو شێوە پەیوەندی گرتنە پێی نییە و پەیوەندیەکە خراپەکات گلاسر لە بیردۆزێکی خۆیان لە بیردۆزەکەیە بە ناوی تیۆری هەڵبژاردن باسی وەکات هەمووی ژیانی مرۆڤ پەیوەندی گرتن پەیوەندی گرتن لە کام بەشیانە لە بەشی زیرەکیەکەی مەبەست لە بەشی گەرەکمە قسەی زیرەکی بکەم کە ئەگەر پەیوەندی گرتنێکی زیرەکانەمان بێت یا ژیرانەمان بێت. چ جیاوازیەکەی گلاسر ێژێت هەمووی کێشەکانی مرۆڤ کێشەی پەیوەندی گرتنە ئەگەر کەسێک هەر چەندێکیش زیرەک بێت هەر چەندێکیش زیرەک بێت تەکی زیرەکێکی ترا ڕووبەڕوو بێتەوە نەتوانن پەیوەندیەکی کاریگەر لە بەینی خۆیانا دروست بکەن، زیرەکیەکانیان ڕەنگە بێتە دژایەتی و دژمنایەتی. ژیری ئەوەیە ئەو زیرەکیەلە بێتە هاوتەریبی و هاوکاری، بێتە گەشە و ڕووناکی، نەک ئەو دوو زیرەکە بداوە گژی یەکا. بە زیرەکی شەڕەکرێت وەلێ بە ژیری سوڵحەکرێت. ئێمە بە ژیری ئەبێ بزانین خەسارەکانی شەڕ ئەوەندە زۆرە هەرچەندێک زیرەک بیت ڕەنگە خەساری زیاتر لە خۆت و لە بەرانبەرەکەیش بدەیت. ژیری ئەوەیە شەڕەکە بکەینەوە سوڵح. شەڕ کەی دروستە بێت وەختێ پەیوەندی ئاڵۆزە بێت. سوڵح کەی دروستە بێت وەختێ پەیوەندیەکە ئەتوانی بێریتەوە بەرەو هێوەری و هێمنی و ڕێککەوتن. بۆیە کانە ئێمە هەر چەندێکیش زیرەک بین ڕەنگە زوو تێبگەین، باش تێبگەین، جوان تێبگەین، باش بەرانبەر گوڵ بدەین، باش بیخەڵەتێنین، باش فێڵی پێ بکەین، وەلێ لە دوای ئەوە کێشەیەکی تازە دروستەبێت کە ژیر حەزەکا ئەو کێشە ڕوونەدات دوای هەر خەڵەتاننێک کەسەکە هەرچەندێکیش گەمژە بێ ڕۆژێ تێگا خەڵەتیا. واتە دکتۆرەمەی تۆ ئەفەرمووی من وا تێگەشتم ئەو کەسانەی کە فێڵبازن زیرەکن. زیرەکن ژیر نین مامۆستا ژیری پەیوەندی بە ئەخلاق و یاساوە ڕێوڕەسمی کۆمەڵایەتیوە عورف و عادەتی کۆمەڵگاکەوە هەیە ژیر ئەتوانێت یاسا دەور بداتەوە هیچ کەسیش پێی نەزانێت ئێ ببوورە زیرەک وەلێ ژیر یەژێ من ئەم کارە ناکەم چون سومعەم دابەزێنێت چون ئابڕوم دابەزێنێت با مەساڵێکی سادە بدەم ڕەنگە یەکێک لە ئیمتحانی وەزاریا پلەی یەکەم بێرێ و ببێتە یەکەمی وڵاتەکە هیچ کەسێک ناتوانێت بژێم کەسە زیرەک نییە چون ئەگەر زیرەک نییە بۆچی مێ دەستکەوتێ وەلێ هەرم کەسە دایک و باوکی وە دەستیوە گرفتار تا ئێستا پێنج دانە ژنی تەلاق داوە و هەر کایەتەکی ژنەکانە دابەزی یێژێ بە لوت بەرزی و بە بێڕێزی تەکمانە مامەڵە ئەگەر ژیر وایە لوت بەرزنەوە مەگەر زیرەک زیرەک نییە بڵێ وڵا ئەی بۆ لوت بەرزە دەی من لێوە زیرەکترم بۆیە لوت بەرز تۆ ئەگەر ژیر بیت نابێت لوت بەرز بیت ئەبێ خاکەرا بیت ئەوەیە ژیری تەتبیقی ئەو چتی تۆسە بەرەو ئامانج، تەتبیقی ئەو چتی تۆسە بەرەو ئاشتی لە کۆمەڵگا. بە زمانی فەلسەفە پێی بێژین ژیری حیکمەتە، زیرەکی زاناییە. کەسی زیرەک شتی زۆرتر ئەزانێت، باشتر ئەزانێت، زووتر تێگات، پلانەکانی کاراترە، خێراترە، سەرکەوتووترە. بەڵام ئەم پلان و شتانە ئەبێ وەختێکانە بەرەو ئامانجێک ئاراستەیەکەی شەڕ کەم بکاتەوە خێر زۆر بکات. قەلەقی کەم بکاتەوە و ئارامی زیاد بکات. ئەمیانە حیکمەتێکە کە بەرانبەرەکەی تیا بەرچاوەکەی بەس زیرەکی خۆ نییە هاوکاری ئەویشی تیا بەرچاوەکەی ئارامی ئەویی تیا بەرچاوەکەی بەرژەوەندی ئەویی تیا بەرچاوەکەی ئەو کەسانەی کە ئەتوانن لە خەزانەی وڵاتێک ئیختلاس بکەن دزی بکەن گێل نین زۆریش زیرەکن وەلێ کانە ژیر نین چون ئەی مافی هاوڵاتی تۆ چۆن بەرچاو ناکەی ئەی چۆن بەیتول ماڵ بوونی ئەم شتە بەرچاو ناکەی ئەی چۆن ئەتوانی فێڵێک بکەی خەڵکی تیا بخەڵەتێنی و بەرژەوەندێک بخەیتە بەردەستی خۆ بێ ئەوەی بەرژەوەندی خەڵکەکە بەرچاو بکەی وەختێکانە تۆ بەرژەوەندی خۆی خەیتە پێشی بەرژەوەندی مردم وێژن پێ خۆپەرستی وەختێکانە بەرژەوەندیەکانی خۆ جۆرێ تەرتیبەکەی بەرژەوەندی خەڵک تیانە چواوێتە ئاڵتوریسم خۆشەویستی خەڵک ئەمە ژیری داوایەکە زیرەکی داوای ناکە زیرەکی ئەزانێت ئەم چەواشەکاریە بکە. ئێستا دکتۆر ئەمەیان کە جەنابت باست کرد ئێمە زۆر جار لە زیرەکیە ئەکرێ بڵین شتێکی ئەکادیمیە تەکنیکیە بەڵام ئەمی تریان مامەڵەکردنە بۆ نمونە زۆر دکتۆر هەیە زیرەکە بەڵام خەڵک دوای بینینی گلەی لە مامەڵەکردنەکەی هەیە یان زۆر مامۆستا هەیە زیرەکە بەڵام لە کاتی مامەڵەکردە یان ئەکرێ بڵێن زۆر لە خێزانەکان خاوەن بڕوانامەی بەرزن و خاوەن زیرەکیەکی باشن بەڵام لە پەروەردەکردن و مامەڵەکردە گیروگرفتیان هەیە کەواتە لێرە لە ژیریە کەمبوونیان یان کەمیان هەیە نەک لە زیرێکیان باش ژیری دکتۆر ئەکرێ وەکو لێهاتوویەک سیر بکەین فێر بکرێت یان بێگومان زیرەکی بەهرەس و ئەم بەهرە ئەتوانی پەروەردەی بکەی. کەسمانە ئایکیوی 130 نەچووە سەر خوێنەواری بە شوانی ماسۆ شوانێکی زۆر زیرەک هەمووی خەڵکی ئاوایەکە ئەزانن ئەم شوانە شوانێکی زیرەک ئەگەر ئەم شوانە توانی جۆرێ مامەڵەی خەڵکی ئاواییەکە بکا ڕێزی بگرن حرمەتی بگرن پلەی بەرزکەنەوە ئەم شوانە ژیریچ ئەگەر ئەم شوانە زیرەکە زانی جۆرێک خەڵکی ئەو ئاواییە فێڵ پێ بکا و درۆ پێ بکا و مامەڵە لەگەڵا بکا کە نەتوانن بێژن تۆ خزمەتی ئاژەڵەکانمان نەکرد وەلێ هەر کاتێ ئاژەڵەکانە دۆشن و بەرگنیان ئەکردن و بەرخەکانیان ئەژمێرن لە شوانی ئەو ئاوایەکە کە زیرەک نییە بەرهەمی ئەم ئاواییە کەمترە ئەمانە ئەزانن ئەم شوانە زیرەکە وەلێ ژیر نییە چون گۆڵیان نەدات چون ئەگەر ژیر بێت گۆڵیان نادات یا نمونەی دکتۆرەکە تۆوت دکتۆری وامانەیە دکتۆری فەقەرات مەشهورە بە باشترین دکتۆری عالم یا دکتۆری شتێکی ترە با هەر فقراتەکە مەسەڵ بۆم ڕەحەترە ئەم دکتۆرە عیادەکەی وا لە تەبقی مەسەڵەن هەشتی عیمارەتێک مەسعدی چینی ئەزانێ ئەو نە زیرەکە و ئەو نە بەناوبانگە لە تەبقی چواردەی چاوێ کاورای قاچکیا و پشکیا و فقرەت خراو بوو خۆی پێگەێنێ ئەم دکتۆرە زیرەکە ناوبانگی زیرەکی چی زڕیاوە لە ژیر نیە بۆچی مەسعدی نیە بۆچی نایرێتە تەبقی یەک بۆچی حاڵی خراپی نەخۆشەکانی بەرچاو ناکات بۆچی لە چاوی ئەوان و تماشای دەردەکانیان ناکات ئەم دکتۆرە ژیر نییە ژیری ینی خۆت بنێتە جێی بەرانبەرەکە لە چاوی ئەو هاودڵی بکەی دەردەکان، خەمەکانی، برسیەتیەکانی، بێکەسیەکانی، بێ عیلاجیەکانی بەرچاو بکەی، زیرەکیەکە بخەیتە ئیش بۆوە ئەو چتانەی ئەوە ئەگەر ئەکرێ بێ پارە، بە قسەیەک، بە ڕستەیەک، بە دەرمانێک، بە خەمخۆریەک کەم بکەیتەوە. زیرەکیەکە دەرمانکردنەکەس، ژیرەک ژیریەکە لاواندنەکەس. زیرەک دەرد دەرمانەکا، ژیر ڕەنج لا ئەبات. با جیاوازیەکی ڕەنج و دەرد بکەم مامۆستا گیان دەرد ئەوەیە لەش هەستی پێکات ڕەنج ئەوەیە مێشک هەستی پێکات بۆ نمونە ڕەنجی برسیەتی و دەردی برسیەتی دووشتە دەردی برسیەتی ئەوە سەگ گەدە عەزیەت دەکا و ئەوە برسیتە هێز نەما و بەس فکر هاوە لای خواردن و ڕەنجی برسێتی ڕەنگە خۆی تێری تێر بیت چون خەڵک برسیانە تۆ لەراوە قەلەقیت تۆ لەولاوە عاجزیت. زیرەک خۆی تێرەکات. ژیر ئەو کەسەیە خەمی برسێتی خەڵکی چەخوا و هەوڵەدا خۆیی و خەڵکیش تێر بکات. خۆشە زیرەکەکانمان ژیر بن چون بە کەڕەتی دوو ئەبن بە خاوەن شکۆ و لە کۆمەڵگەکە بەرزەبنەوە. بۆیە ئێمە خەفەتی ئەوە خۆین زیرەکێک ژیر نەبێت. ئەگەر بە تەمسیلێکی تر بێژمی زیرەکی کەرەسەس. ژیری ڕێگە و بانە ئامانجە زیرەکی کەرەسەیەکە بۆ بتانی شتەکان بپێکی زووتر بگەی پێ خێراتر بگەی پێ جوانتر بەدەستی بێنی وەلێ ژیری ئەوەیە ئەم کەرەسە ئایا ئەبێ بۆمە بەکاری بێنم یا نابێ وەکو چەقۆیە کە تۆ ئایا ئەتوانی بۆ کوشتن بەکاری بێنی بۆ بڕین؟ ڕەحمەت لێ بێ زیرەک چەقۆیەکی تیژی وا پێ ژیر هێژێ مەینە باخەڵ چەقۆی پێ مەوەشێنە عەمەلیاتی جەڕاحی پێ بکە خزمەتی پێ بکە بۆیە ئەگەر ئەم دوانە بەراورد بکەین بە یەکتری زیرەکی ئەچواتە بواری ئایکیوە ژیری ئەچواتە بواری ئیکیوە ئایکیو هۆشێکە کە تۆ مێشک و ئیش پێکا و جیناتە داوێ پێ و نە ئەتوانین زیادی بکەین نە ئەتوانین کەمی بکەین ئەتوانین بەکارهێنانەکەی فێری کەسەکە بکەین وتم شوانێک ڕەنگە 130 بێ خوێنەوار نییە بۆ خۆی هەر لە شوانیەکەی زیرەکە و لە کردار و مامەڵی کۆمەڵایەتیە زیرەکە وەلی ئەگەر بهاتایەتە زانکۆ ڕەنگە بواە بە پرۆفسۆرێکی زانکۆ بواە بە دکتۆرێک ئەمە زیرەکیە دوو جار باسی پلەیەکت کرد کە 130 ئەکرێ ڕوونکردنەوەیەکی کورت لەسەر ئەوە بدەی؟ بابەتەکەمان لە بیر نەچێت ئێمە یەژین مرۆڤی ئاسایی کە ئیتر ناکرێ بێژی پێی عاقڵ نییە ناکرێ بێژی پێی گەمژەس بێژی مرۆڤێکی مامناوەندە بەو پرسە ئێمە لە ڕاپرسیە لە دەروونناسیایکەین ئەگەر دەرەجەی ئایکیوی لە نەوە تا سەد و دەوێژین مرۆڤێکی ئاسایی لە 110 چوو بۆ 110 ئەو ژوور ئەوێتە باهۆش لە کەوتە ژووری 130 ژین تێژهۆشە یعنی ئیتر زۆر زیرەکە و ئەگەر لە نەوەت ها بەرەو خوارێژین کەمەندامی مێشکە. بۆیە من ێژم 130 ڕەنگە ئەم کەسە زۆر زیرەکتر بێ لە مردمی مامناوەند شوانی گوندەکەس وەلێ لە سەدا نەوەدی خەڵکەکە لە گوندەکە زیرەکترە. ئەمە چون خوێندنی بەرنەکەوتوە هەر شوانێکی زیرەکە نابێتە دکتۆرێکی زیرەک وەلێ ئەگەر بێتە دکتۆری لە سەدا نەوەدی دکتۆرەکان زیرەکترە زیرەکترانی خێراتر سەریعتر جوانتر تێگەی و دەرەجەکان باشتر بەدەستێنی ئەمە بوو بە IQ کە ئێمە ناتوانین ئەمە زیاد بکەین یا کەمیکەین بمان توانیان نەمانەیەڵا کەس کەمەندامی ئەقڵوێ هەموومانە کردە تێشۆش ئەمە بەهرەیەکە بەڵام EQ یشمان هەر لەلایە چۆن خۆم تەکی خەڵکا ڕێک بکەم بەرانبەر تووڕەستێت چۆن مامەڵەی بکەم نەیکا بە شەڕ بەرانبەر خەمۆکە چۆن دڵی بدەم و خەمۆکیەکەی نەمێنێ ئەمە لێهاتوویە و ئەکرێ فێری کەسەکەی بکەی بەمیانەیە مێژین ژیری یەکێکی EQ ە یەکێکی SQ ە هۆشی کۆمەڵایەتی هۆشی کۆمەڵایەتی ینی من ئیستا لە هەولێر ئیشێکمە لە جوانڕۆ ئیشێکمە لە پێنجوێن ئیشێکمە لە سلێمانی ئیشێکمە خۆی چم وامە تاران چۆن بە دەستی دۆستانم لەو وڵاتە بتوانم ئەم ئیشە جێبەجێ بکەم ژیر وم لەوە بەر بەرانبەر بە دۆستەکانم خزمەتم کردێ دڵسۆزیم کردێ وەفاداریم کردێ ئەدەبم کردێ زیرەکیەکەم نەکردەسە سەرکۆنەی ئەوان زیرەکیەکەم کردەسە خزمەتی ئەوان ئیسا ئەوانیش بەردەوام وانە فکری قەرەبووە بۆیە من لە تارانەوە زەنگ ئەدەم بۆیان بێ ئەوە لە ماڵەکەم یەک متر بێمە بەری دەرگاکە بەیانی ئیشی چوار وڵاتی تری من جێبەجێوێت چون من ژیرم نەک زیرەک زیرەکیەکە خستومەسە خزمەتی IQ خستومەسە خزمەتی EQ SQ EQ یانی حەماسەکان و هەیەجانەکانی خۆم چۆن ڕاگر بکەم حەماسەکان و هەیەجانەکانی بەرانبەر چۆن تێبگەم چۆن ئەم دوانە تەتبیق بکەم هەر زیرەکیەکمە یا بەرانبەرەکە هەر زیرەکیەکێ تەبایی و ئاشتی و گەشە و ئارامی پێ دروست کەم SQ ەکەیش چۆن چواردەورەکەم چۆن ئەم کۆمەڵگا تیایا ئەژیم تیایا شکۆیەک بۆ خۆم متمانەیەک بۆ خۆم ئەدەبێک بۆ خۆم، ڕێزێک، حورمەتێک، پلەوپایەیەکی ماقوڵ دروست بکەم کە کەسانێک وەختێ تێن بە دەمم و بە مورتاحی بێن تا دەسەکانی من لە دوان بێتە چوار، بێتە پەنج، بێتە شەش، تا کەسەکانی من غەیری برا و خوشکانی خۆم هەزاران برا و خۆیشکی تری تێ بێ، ئەمە ژیرییە. بۆیە زیرەکمانە بە متمانە بەو زیرەکی خۆی تر بۆ خەڵک هیچ حەسابێ ناکا. هیچ گرنگیەکیان پێ نادا بۆ ڕەنجەکانیان هیچ بەهایەک دانانا بۆ دەردەکانیان هیچ گرنگیەک نادات بەس ها لە فکری خۆیان ئەمە زیرەکە بەڵام ژیر نییە و ئەگەر ژیر و ها لە فکریەوە دەردی خەڵک ئەگەر چی تیمارەکەم با ڕەنجی چیان کەم کەم و ئەو نەخۆشە بۆ تەبقی هەشت تێتەبان بۆ لای ئەو دکتۆری فقراتە دکتۆری فەقەراتەکە عیلاجیەکە وەلێ هەمیشە لە بیرەژێ بەخوا فرە سەخت و لە پلەکانەوە چوینە بان بەخوا هۆڵمە جارێکی تر بچمە بۆ عیادە خۆزای ئەم دکتۆرە بۆ عقلی نییە عیادەکەی بێرێتی جێ یا مەسعدی بێ یا بێرێتی خوار یا نەخۆشێکە چواتە لای دکتۆرێک دکتۆرەکە باشە زانێ دەرمانی بکە وەلێ ئەو نە بێ نرخ تماشای کەسەکەکە کەسایەتی نانرخێنێ گرنگی پێ نادا ناڕوانێ پیاە کورسیەکی بۆ دانا دانیشێ بەس بەپەلە گەرەکێ بیخاتە ڕێ و بیکاتە دەر دکتۆرەکە زیرەکە چون جیاتی دە نەخۆش 20 نەخۆشە بینێ وەلێکانە دکتۆرەکە ژیر نییە چون سمعی خۆی دابەزانێ نەخۆشەکان وەکو پارە ئەڕوان پێژن پارەمان پێدا و ئیشەکەی کردی تر ڕێزی ناگرن مامۆستایەکیش واینە مامۆستایەک لە مەدرسە ئەونە زیرەکە تەلەبەکانی دەرس پێدا تەلەبەی هەست فێرە بێ و تەلەبەی چێز فێر نابێ ئەگەر مامۆستاکە بەشی خەمخۆری بردە هاوپاڵی تەلەبەکە با ئەم تەلەبەیچە لای ئەم مامۆستا حەر نەبووێ بە هیچ کەسایەتی نەڕوخیاوە نرخیاوە دوای خوێندنەکەی ئەکەوێتەوە بیری مامۆستایەکم بوو لە باوکم بەڕێزتر و ئەم تەلەبە بەدەستی و مامۆستا هەرگیز شەهادەیەکی بەرزی دەست نەکەوت وەلێ خۆشەویستیە کەم تەلەبە بەو مامۆستاسی لە باوکی هیچی کەمتر نیە چون ئەو مامۆستا لە پاڵی زیرەکیەکەی چیا ژیر وە بەشی حەماس و هەیەجانەکان و بەشی پەیوەندیە کۆمەڵایەتیەکانی وا جوان بەرچاو کرد وا مامەڵەی کردو بووەسە مامەڵەکارێکی بەهێز و ئەم مامەڵەکاری بەهێزە ژیرە ئەگەر ژیر نەوایەت بەس زیرەکیەکەی وەکاربوردایەت ڕەنگە ئیسا و تەلەبەێلە چون هەمیشە لای ئەوە کەم وون هەمیشە سۆرکۆنەی کردن ئیسا ڕقیشیان وایە. دەمت خۆش دکتۆر ئەڵبەتە لە ئەوەی کە باست کرد لە زیرەکیە بەشێک لە خۆپەرستیش لە مرۆڤەکە هەیە کە خۆی بە تەنها خۆشی لەبیرە من ئەگەر بگەڕێمەوە ناو خێزانەکان لە ناو خێزانەکان ئێمە نازانم تا ئەمە تا چەند ڕاستە کە. حەزەکەم ڕای ئێوە وەرگرم. زۆر جار هەوڵەدەین بۆ مناڵێکمان کە لە ناو هاوکارەکانیان لە ناو خوێندنگەکە کەسی یەکەم بێ نمرەی بەرز بێ ئیش لەسەر ئەوە ئەکەین ئەگەر مناڵێک نمرەی بەرز بوو ئەوەی کە تۆ فەرمووت لە ڕووی ژیریشەوە ئیشی لەسەر بکەین ژیریەکە مامەڵەی ڕۆژانی پێکا و کە لەگەڵ کەسانی ترا تێکەڵاو ئەبێ ئەتوانین وای لێ بکەین ئەم مناڵە یان چیت هەیە بۆ خێزانانی کە ئیش لەسەر ئەماکەن ئیش لەسەر زیرەکیەکەن ژیریان پشتگوێ خستووە؟ بێگومان زیرەکی زۆر باشە و ئێمە بە زیرەکی ئەو شتە کەسی نازیرەک پێی ناگا زیرەک پێیەگات ئەمە زۆر باشە ئامانجە بەرزەکان قدرەت بە تایبەت کەسی زیرەک قدرەت بەدەستێنێ بەڵام ئەمە بەشێک لە ژیانی مرۆڤە بەشی دوومی کە زۆرینەی ژیانیەسی تۆ هەرچەنێ هێزە هەرچەنێک قدرەت هەرچەنێک زانست هەرچەنێک پارەوێ ئەمانە بە زیرەکی وە دەستگاوردێ ئەگەر ڕێزە نەبوو چی؟ ئەگەر شکۆ نەبوو چی؟ ئەگەر خێزان و خۆشتی نەویست ئەگەر مناڵەکە و پشتی تێکردی ئەگەر حرمەتی نەگرتی چی؟ ئەمانەیان بە ژیری ڕێکەخرێت خۆ تەبیعیە ئینسانی ژیر ئەگەر زیرەکیش بێت جوانتر شتەکان ڕێکەخات چون تێگەیشتنی قوڵترە ئاسانترە توانێ بابەتەکان بگەێنێ بۆیە بۆ خێزانەکان منێژم وریابن حەزەکەین مناڵەکانتان زیرەک بێت وەلێ مناڵی زیرەک حتمما ئەشێ ژیر بێت چون سواری تاکسیە بێت کەس لە زیرەکیەکەی ناپرسی چون ڕۆژێک سواری پاسێکە بێت کەس لە زیرەکیەکەی ناپرسێ لە ڕێزیە پرسێ لە شکۆیە پرسێ چون ڕۆژێک ژنە خوازێت ژنەکەی زیرەکیەکەی بۆی گرنگ نییە خۆشەویستیەکەی بۆی گرنگە دڵسۆزیەکەی بۆی گرنگە چون زیرەکیەکە توانێت خێزانەکەی شوەکەی پێگۆڵ بدات ئەوە ئەمە ئەیکاتە کڵاوات بۆیە من ێژم لە پاڵی زیرەکی مناڵەکانتانە کە هێزیان نەداتێ کە کەرەسەیەکە بۆ ژیانیان هۆشتان بێت ئامانجەکان گرنگترە کە بەهاکانە و لە پاڵ ئێمە حکمەتی کەسەکە حکمەت ینی کەسەکە دووچت بەرچاو بکە دوو جۆر حکمەتمانە کە حکمەتینی ژیریە ئەقلانیەتە هینی زیرەکی نییە حکمەت ینی تۆ بۆ ئیشەکان و ئەسپاوەکان جوان ڕێک بخەی. ئینسانی حەکیم زیرەکیەکەی بۆ ئامانجەکانی جوان ڕێکەخات، جوان ڕێکەخات یانی زیرەکیەکەی ناکاتە هۆکاری چەوساندنەوەی خەڵک و لوتبەرزی خۆی. وەختێ بۆ ئامانج کەرەسە جوان ڕێک کرد تۆێژن پێ حەکیم. کەرەسە ئەقڵە، ببورە زیرەکیە، ڕێکخستنەکە ژیری. ئەمەیژن پێ ئینسانی حەکیم لە بەشی عەمەلە. لە بەشی نەزەرە یا تیۆریە. حەکیم کەسێکە وەختێ قسەیەکی یەز ئیدعایەکی ئەیکا بەڵگەکانی جوان بۆ ڕێکەخا. بەڵگەی ئاقڵانەی بۆ ڕێکەخا. بۆیە ئێمە حەزەکەین مناڵەکان زیرەک بن حەتا ئەتوانن زیرەک بن تا ئەگەر بوون بە ژیر حیکمەتی نەزەریەکەیان و حیکمەتی عەمەڵیەکەیان ئەسپاوی جوان بۆ کارەکان و ئیستدلالی جوان بۆ ئیدعاکانیان ڕێک بخەن. بۆیە ئێمە لە خانەوادەکان داواکەین مرۆڤ بە تەنیا ناتوانێ بژی هەر چەندێکیش زیرەک بێت و ئەگەر بە تەنیا قەرار بێ نەژی ژیانی کۆمەڵایەتی دەست پێ بکات ئەبێ حتمما EQ SQ یکی پێ زیاد بکە ئەم دوانێژن پێ ژیری خۆشە زیرەکەکانمان ژیریش بن. دەست و دەمت خۆش بێت دکتۆر ئەلبەتە خاوەنی هەر بڕوانامەیەک بی هەر چیەک بی لە دەرەوە کە هاتیتەوە بۆ ماڵ یان باوکی یان کوڕی ئەو ماڵە یان دایکی لەم بارەوە شتێک هەیە من جوار بیرم نییە کە یەکێک لە ئەوانەی پلەیە باڵای هەیە کاتێکە گەڕێتەوە بۆ ماڵ خێزانەکەی داوای لێکا شتێکە بیخاتە دەرەوە خۆڵەکەیە ئەڵێ تۆ نازانی من کێمەڵێ جەنابی فلانە کەس ئەو تەنەکەی خۆڵە بۆیە بۆ ئەم بابەتە قسەکانت زۆر زۆر وەکو ئاوی زێڕن ئەگەر شتێک مابێ من لە بیرم چوو بێت دوا پەیامێک بیگەێنی بە بینەران و بیسەران من سپاس چیرۆکێک ێژن من نازانم چیرۆکەکە ڕاستەیانە وەێ خۆ جوانێ زۆرێک کەس ڕەنگە ڕخنە برن بێژن بۆ چیرۆکێک تێرن لە کلی لەو دمنە لە ڕێویەک لە چەقەڵێک لە ئاژەڵێک بۆ وەسە تەقریبی زێن بکە ئەقڵ نێزیکی چتەکە بکاتەوە خۆ ئەزانین چیرۆکە وەلێ زۆرێ لە چیرۆکەکان بنەمای ڕاستیانە ژێ پیاوێک کوڕێکی زیرەکی بوو هەمیشە ئەیوت بە کوڕەکەی شتێ بکە فێڵێکی تیا کرد و بە فێڵەکە یا نەیەکرد دیار ئەیکرد فێڵێکی پێکرد ئەیکرد زوو لە ملی بکاتەوە باوکی وتی پێ ڕۆڵە بەخوا حتا ماوی ناوی بە هیچ زۆر دڵتەنگ بوو لێی. کوڕەکەیش کە باوکی عاجزە کرد هەمیشە و فێڵی پێکرد، لە باوکی دووری گرت و چوو، لە کاتی خۆیا بە زیرەکیەکەی هێز و قودرەت و کەرەسە و ئەسپاوێکی جوانی بەدەست هاورد و بوو بە حاکم و بوو بە دەوڵەمەن و وەختێ بوو بە حاکم و بە دەوڵەمەن وتی بنێرن باوکم و خێزانەکەم بێرن بۆم وڵاتی منە تا بزانێ من بووم بەچی. باوکی هاورد و بە لووتبەرزیەکەوە باوکی وتی وا لە بیرتا ئەتوو تۆ نابی بە هیچ فەرموو ئەه بووم بە چت وتی نەموت نابی بە هیچ وتم نابی بە مرۆڤ نابی بە ئینسان نابی بە ژیر تێ ناگەی ناوێ باوکو پشکێنی شکۆی پشکێنی بچووکی بکەیتەوە تۆ ئەم هەموو هەڵتە کێشا بۆ شکۆی من بشکێنی من گەرەکم و بووی بە حاکمێکی ژیر نە حاکمێکی زاڵم کە خەڵک بە چەوساندنەوە بە فێڵ بخەیتە ژێردەستی خۆت و فرسەتێک گیر بێری تەواوی عمر بکەیتە خەونێک بۆوە ڕۆژێک من شەرمەزاری خۆ بکەیت ئەمی ژیرکەیە لە فکریەوە باوکی شەرمەزاری خۆی بکە ئێستا ئیتر دڵنیام نابی بە مرۆڤ هەتا ماوی نابی بە هیچ. دەمت خۆش بێ نمونەیەکی جوان بوو لەسەر زیرەکی و ژیری زۆر سپاس کاک دکتۆر گیان بۆ بەخشینی و کاتە ئازیزان و خۆشەویستانە مەڵقەتیش لێرەدا کۆتایی هات چاوەڕوانمان بن هێشتا گوڵبژێرەکانمان ماون لە ئەڵلقەکانی داهاتوە جارێکی تر دێنە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست ئەو کاتە سپاس بۆ ئێوە سپاس بۆ هاوکارانم کە ئەرکیان کێشا لە تۆمارکردنی ئەو بەرنمەیە ماڵتان ئاوا بێ. پۆدکاستی دیاریار لەگەڵ خانی.